پەیامی روحانی بۆ خەڵکی ئێران هەژاری و برسیەتی زیاتر. ڕۆژی دووشەممە نۆی مانگی بەفرانبار حەسەن روحانی لە ڕێوەرسمی ڕۆژی ملی سەنعەتی پێتڕۆشیمی ڕوو بە خەڵکی ئێران وتی کە ئێمە لە بارودۆخی جەنگی داین و پێشنیاری بە جەماوەری هەژاری ئێران کرد کە لە بەرامبەر بارودۆخی نالەباری ئابووریدا سەبری زیاتر و خۆڕاگری زیاتر و تاقەتی زیاتر لە خۆیان نیشاندەن. ئەو بۆ پەڕی بێشەرمیەوە ڕایگەیاند کە هەڵبەت ئێمە لە بارودۆخێکدا نین کە میلەتەکەمان لە ژیانی ڕۆژانە و دابینکردنی پێداویستیە سەرەکیەکاندا تووشی کێشە هاتبێ. ڕوحانی ئێدعای کرد کە ئامارەکان نیشانیان داوە لە وەرزی بەهار و هاوینی ئەم ساڵدا ڕەوتی ڕوو لە گەشەی دامەزران سەرەڕای گوشار و گەمارۆکان هەروە درێژەی بووە. ئەو بە سەفسەتە بازیەکەی ئاخوندیەوە وتی ئێمە چوونەتە ناو شەڕێکی هەمەلایەنەی ئابووری کە لە ساڵی 97ەوە دەستی پێکردووە. دەیانویست هەموو دنیا ڕوو بە ئێمە و پشت بە خۆیان بێننە ئەو شەڕەوە. بەڵام ئەوان چە لە شەڕی ئابووریدا و چە لە بوار سیاسی و نێونەتەوەیدا سەرکەوتوون نەبوون. ڕوحانی هۆکار و ئامانجی هەڵگیرساندنی ئەو شەڕەی لەلایەن دوژمنەوە تێکشکاندنی خۆڕاگری میلەتی گەورە و خاوەن فەرهەنگی ئێران ڕاگەیاند و هۆکاری بەناو سەرکەوتنی ڕژیمی لەو شەڕەشدا بۆ حزووری وێرانە و وشیارانەی خەڵک گەڕاندەوە. ڕوحانی هەروەها ئێدعای کرد کە توانیویەتی خێرایی چوونە سەرەوەی تەبەڕۆم مەهار کات و ئەوەی وەک یەکێک لە نیشانەکانی شکستی لێکدانەوەکانی ئەمریکا ناولێ برد. هەڵبەت دیارە ئەوەشی هەر درۆیە لەبەر ئەوەی کە بەپێی ئامار و داتاکانی چەند ڕۆژ لەمەوبەری ناوەندی ئاماری خودی ڕژیم ڕێژەی تەبەڕۆم لە ئێران لە مانگی خەزەڵوەردا 41.1% بووە و لە ئێستاشدا ئەم ڕێژەیە گەیشتووەتە 45%. ڕوحانی لە وتەکانیدا باسی هیچ ڕێگاچارەیەکی بۆ چارەسەرکردنی کێشەی بژیوی خەڵک نەکرد. هەڵبەت ئەگەر باسیشی کردبایێ هیچ کەس باوەڕی پێنەدەکرد. لەبەر ئەوەی کە خەڵکی ئێران باش دەزانن وەڵامی ڕژیمی داڕماوی ئیسلامی بە موتالبات و ناڕەزایەتی مافخوازانەیان بێجگە لە کوشتار و زیندان و ئەشکەنجە ناتوانێ شتێکی تر بێت. بەڕاستی ڕوحانی ئەو مۆرە داوبازەی ڕژیم دەیهەوێ بەو قسانەی کێفریو بدات. ئەو خۆی لە گێلی دەدات و گۆیا هاوەری ناڕەزایەتی جەماوەری خەڵکی کرێکار و زەحمەتکێشی ئێرانی نەبیستووەکە لە ئاخێزی ئەم دواییانەدا بۆ نەمانی هەژاری و برسێتی و بێکاری لە پتل لە 150 شاری ئێران دژ بە ڕژیم ڕاپەڕین و دەنگیان هەڵبڕی هەتا کەی جەنایەت مەرگ و نەمان بۆ ویلایەت. گۆیا ڕوحانی کەڕ بووە و هاواری برسیمانەی بەردەوامی خەڵکی لە ناڕەزایەتی و خۆپشاندانەکاندا نەبیستووەکە ئاوا بێشەرمانە داوا لە خەڵک دەکات دیسان لە بەرامبەر برسیەتیدا خۆڕاگر بن و تاقەت بێنن. حەسەن ڕوحانی لە بارودۆخێکدا چاوەڕوانیەکی ئاوای لە خەڵکی وەگیان هاتوو لە ڕژیمی ئیسلامی هەیە کە لە ناو دەسەڵاتی گەندەڵی ئەو ڕژیمەدا خۆی و باقی سەران و کاربەدەستان لە ڕێگەی دزی و ئیختلاس و ڕاندخۆری ملیاردها دۆلاریان لە سەروەت و سامانی ئەو خەڵکە خسوەتە گیرفانیانەوە و ژیانێکی شاهانەیان بۆ خۆیان پێکهێناوە. بەڵام لە بەرامبەردا دەیان هەزار منداڵی ئەم وڵاتە بۆ دابینکردنی خواردنی ڕۆژانەی خۆیان و بنەماڵەکانیان زبڵدانەکان دەگەڕێن. ئەگەر بۆ ڕوحانی و باقی مۆرە و دەست و پەیوەندەکانی ڕژیمی ئیسلامی پێداویستی سەرەکی و ناسەرەکی فراوانە بۆ دوژمنانی دەسەڵات کە هەمان جەماوەری وەگیان هاتووی کرێکار و زەحمەتکێشن بارودۆخی خراپ و لە تاقەت بەدەری ئابووری ئیمکانی دابینکردنی ژیانێکی لانی کەم و سادەشی لێ ئەستاندوونەوە. کێشە و گرفتی ژیانی ئەو خەڵکە نەک لە ساڵی 97 لە دەستپێکی گەمارۆکانی ئامریکاوە بەڵکو هەل لە یەکەمین ساتەکانی بەدەسەڵات گەیشتنی ئەم نیزامە مافیاییە بە دزی و قەیران دروستکردن و شەڕنانەوە و سیاسەتی زێدەخوازانەی کۆماری ئیسلامیەوە دەستی پێکرد و هەتا ئێستاش هەروە درێژەی بووە. بێگومان تا کاتێک ئەم ڕژیمە دەسەڵاتی بەسەر ئەم کۆمەڵەوە بێت دەبێ چاوەڕوانی بارودۆخی لەوەش خراپتر بین. ڕوحانی لە بەشێکی دیکە لە قسەکانیدا دانی بەوە دانا کە ئامریکا دەیهەوێ ئێمە لەگەڵیان وتووێش بکەین و هەرچی ئەوان وتیان قبوڵی کەین و ئەوەش لە بارودۆخی ئێستادا جێبەجێ نابێت.
هول دیپلماتیک کان رژیم بودیت نوی واسطا بووتو ویجو گرتن بری ریگای دست وردانو مانوری نو چیون نو خویی حتا استان نیتوانی و برودوخی نوشینی جامی جهری کی عبرو مندانی سازشو تسلیم لبران بر امریکا دادابین کد. کوماری اسلامی حتا استان نیتوانی و به هولو تقالاکانی زلحیز سرمایه دارکان برو نرمش برید. بلکو با پیچوانو اوانن که رژیمیان برو نرمشی قارمانانو تسلیم بون پال پیوناو. بونمونا یکیتی اروپا و روسیه و چین سالانه که کومری اسلامیان با پسند کردنی دو گلالی پیوندی دار با پیش گرتن نسبی کردنوی پولو یرمتیدن با تیروریسم نسرا با FATF خستوت جر گشاروا. بلام ام دو گلالیا حتا ایستا به های دجایتی مجمعی تشخیصی مصلحتی نظام پسند نکراون. لبر اوی که نردنی یرمتی مالی کوماری اسلامی با گروپ تروریست اسلامیکان لولاتانی دی که رسواو سنوردار دکات. اوش لحلق دای که یکی کلا مرجکانی هر جور سازو کاری کی مالی لگل رژیم پسند کردنی او دو گلالیا یا للاین کوماری اسلامی و که مولتکشی منگی کی دیکا کتایی پیدید. انصاری جیگری وزارتی دروی رژیم پیشتر رای گند بو که پسند نکردنی او گلالانا بمانای تیری خلاص لیدان لسیستمی بانکی ایرانا. للای کی دیکا و روژی دوشه منوی منگی بفرنبر براین هوک نوینری تایبتی امریکا با کاروباری ایران لکردانو با هیرشی چکدارانی حشتی شعبی و حزب الله دست سازی کوماری اسلامی لعراق با سر پیگکانی امریکا که با آمانجی آوردانو برو کوماری اسلامی انجام دادرین رای گند که گشارکان دش به حکومتی ایران لسال 2020 زیاتر دکرید تا کوماری اسلامی ناچار بید بگره تو سر میزی و تو ویجو بمجورا آمانجی امریکا لگورینی هلسوکوتی رژیم که ریگری لدسته وردانی کوماری اسلامی لکاروباری ولاتانی نوچکیا بیت دی. لراستی دا کوماری اسلامی درجدن به سیاستی کنپرستانی زیده خوازی و دخالتگری به بشکل استراتیجی منوی خوی دزانه تو. تنیا به هیزی خباتی جماوری خلکی کریکار و زحمت کشی ایرانه که کوماری اسلامی دست لجنایتکانی حال دگری تو اوش بگمان اوکاته که سیبری ننگینی ام رژیم دج انسانا بسر خلکی ایرانه و نما بیتو برگو بنی کوک را بیتوه.